سلاو بینەرانی دەربەنی خان HD ئەم کاتتان باش. سبسکرایبی چەنالەکەمان بکەن بۆ ئەوەی بەردەوام ڤیدیۆ و زانیاری تازە بۆ ئێوە بڵاو بکەینەوە. ئەم جارە بابەتێکمان بۆ هێناون زانیاریمان لەسەر کۆ کردوێتەوە کە پەیوەندی بە تاکە تاکەی ژیانی هەمووتانەوە هەیە. بابەتەکەمان بابزانین چییە؟ کاتێک ئێمە مناڵی نو لە دایک کەوین دایک و باوکمان ئەمەندە ئێمەیان خۆشەوێ پارێزگاریمان لێەکەن و بەرژەوەندەکانیشمان ئەپارێزن. چی باشترینە لە ماڵەکەمانە ئەمەندەنێ بیخۆین؟ چی باشترینە لە ماڵەکەمانە پێمانە دەن ئێمە بیخۆین؟ چی جوانترینە پارەمانە دەنێ بۆ ئەوەی ئێمە بیکڕین و یان بۆمان ئەکردن و لەبەری ئێمەی ئەکەن؟ ئەگەر ئێمە بێت و جوان دەرکەوین و گەشاوە بین و تەندروست بین، شانازیە بۆ دایک و باوکەکانمان. ئەمە شێوازی بەرژەوەندی هاوبەشە لە نێوان خێزانەکانە. خێزانەکان بۆیە پێویست بەوە ناکاتەوە کاتێک کە مناڵی بیر لە هەندێک شت بکەیتەوە، بەڵام کاتێک گەورەیە بی کێشەمان بۆ دروست دەبێت. هەموو کەسێک باشترینەکانی خۆی نادابەتەوە بەڵام باشترینەکانی لێ وەردەگرێت. هەموو کەسێک جوانترینەکانی نادابەتەوە بەڵام جوانترینەکانی لێ وەرەگرێت. بۆ نمونە کاتێک بۆ یەکەم جارە چیتە قوتابخانە، سەرەتا فۆرمەکەت پێ پڕەکرێتەوە، دایک و باوکت لە بری تۆ پێویستە بڕێک پارە بدا بە قوتابخانەکە، تۆ خوێندن تەواوەکەی، دواتر بە دوای کارئاگەڕێ ئەچیتە خاوەن کۆمپانیایەک، لەوێ گرێبەستێک ئەنجام دەدەیت بۆ ئەوەی کارێک جێبەجێ بکەیت. خاوەنکارەکە هەوڵەدا کەمترین پارە بدا بە تۆ زۆرترین کاری پێ بکە، بەڵام تۆ لە کاتێکدا ئازانی ئەم گرێبەستە لە بەرژەوەندی تۆ نییە، تۆ لایەنی دۆڕاوبی تێدا واژۆی لەسەر ناکەی ئەچی بۆ شوێنێکی تر بە دوای گرێبەستێکی تردا دەگەڕێیت. ئەمە شێوازی مامەڵەکردنە لە ژیاندا. پارە کۆکەینەوە؟ ئەم جارە قۆناغی داهاتوومان دەست پێەکەین. قۆناغی داهاتوومان ئۆتۆمبیلە کڕین، خانووە کڕین. ژیانمان وردە وردە ستێپ بای ستێپ تەکمیلەکەین. لە کۆتایی چی دەکەین؟ هاوسەرگیری. ئەمان ئەم پرۆسانە هەمووی بە واژۆکردنە لەسەر گرێبەست. هاوسەرگیری واژۆیەکەی لەسەر گرێبەست. ئەچینە پێشنگایەکی ئۆتۆمبیل، لەوێ ئۆتۆمبیلە کڕین، هەمووی واژۆکردنە لەسەر گرێبەست. ئەگەر بێت و پارەیەکی زۆری لێوەر بگرن بۆ ئۆتۆمبیلێکی خراپ، هەرگیز قبولی ناکەیت. ئەگەر بێت و ئەو هاوسەرەی کە لەگەڵی دادادەنیشیت و گفتوگۆکەن و پێشەوەی گرێبەستەکەتان واژۆ بکەن. هاوسەرگیری لە ڕێگەی خۆشەویستیەوەیە. خۆشەویستی بەسەر لایەنە عەقڵانیەکان دازاڵ، بەڵام چەندێک خۆشەویستەکەت خۆش بێت، ئەگەر داواکاریە مادیەکانی کە لە ڕووی عەقڵەوە بۆ تۆ جێبەجێ نەکرێ، ناچارە بیت بە دڵێکی پڕ ئازارەوە خۆشەویستیەکەت لێرەدا کۆتایی پێێنیت و گرێبەستی هاوسەرگیری کە خۆشەویستترین ژیان خۆشەویستترین کەسی ژیان تەبەجێ ئەهێڵیت و ناتوانی داواکارەکانی جێبەجێ بکەیت. ئەمە تا ئێرە تەنها ڕوونکردنەوە بوو، بەڵام ئەوەی کە زۆر گرنگە تەرکیز لەسەر ئەم وشەیە، جەخت لەسەر ئەم وشەیە بکەینەوە. گرێبەستێکی کۆمەڵایەتیە کە فەیلسوفەکان ناویان ناوە گرێبەستی کۆمەڵایەتی لە نێوان هاوڵاتی و چینی فەرمانڕەوای دەوڵەت. ئەم گرێبەستە کۆمەڵایەتیە بە شێوازێکدا ڕێژراوە. ئەڵێن تۆ ژمارەیەک لە مافەکانی خۆت کە مافی سروشتی مرۆڤە واز لێ ئەهێنی دەستیان لێ هەڵەگری بۆ فەرمانڕەواکان. فەرمانڕەواکانیش لە بەرامبەر ئەوانەدا ژیانی تۆ لە وڵاتەکەی تۆ بە سیستماتیکەکەم ڕێکی ئەخەنەوە و ئەوپارێزن لە خەڵکی دەسەڵاتدار. بۆ نمونە پۆلیس و ئاسایش لە وڵاتەکەی تۆ لە ڕێی هێزی سەربازیەوە تۆ ئەپارێزن. ئەمە گرنگی بۆ تۆ هەیە، بۆیە تۆش مافی کە چەک هەڵبگریت، مافی ئەوەت هەیە کە چەک هەڵبگری، وازی لێ ئەهێنیت چەک هەڵناگریت، چەکە دەیتە دەستی دەسەڵات. باشە، لەکوێ ئەم گرێبەستە کراوە؟ نابێ بزانی تۆ لە ناو گرێبەستێکە ئاژیت ڕۆژانە لەکوێ ئەم گرێبەستە کراوە؟ ڕۆژی هەڵبژاردن، ڕۆژی ئەنجامدانی گرێبەستەکەی. ئێمە هەمومان ئەبێ بیرووڕای کاندیدەکان بخوێنینەوە، پرۆگرامیان بخوێنینەوە، بزانین بیرووڕا و بیرکردنەوەی ئەوان چۆنە. ئەو مافانەی کە لە ئێمە وەری ئەگرن، شایانی ئەوەیە کە ئێمە واژۆیان بۆ بکەین ئەوەندە مافمان بۆ ئەگەڕێننەوە لە کەوکاتێک کە چوونە سەر کورسی دەسەڵات. بۆیە پێویستمان بۆیە بەژیریەوە مامەڵە لەگەڵ دەسەڵاتا بکەین، چونکە سیاسەت دایک و باوکمان نییە بە خێومانکە و پەروەردەمان بکە و نازمان بکێشێ و دڵی ئازاری هەبێ بۆمان. دەسەڵات شێوازێکی توندە، هەموو مافەکانی تۆ ئەبا و هیچت ناداتێ. ئەگەر تۆ ژیر نەبی و لە گرێبەستەکەی ڕۆژی هەڵبژاردنە
بە شێوازێکی دروست واژۆر لەسەر ناوی دروست و ژمارەی دروست نەکەی دڵنیا بە لەوەی کە دۆڕاوی یەکەم و گەورەترین دۆڕا ئەو کەسانن کە بەبێ لێکۆڵینەوە و بەبێ پێشەکی و خۆ ئامادەکردن ئەچنە سەر سندوقی هەڵبژاردن و گرێبەستی خۆیان بۆ کاندیدەکانیان واژۆکەن. تۆ کە دوای ئەوەی کە گرێبەستت واژۆ کرد و داتە دەست کاندیدەکە براوەی سەرەکی ئەو بێ، ئەوە ئیدی مافی گلەیی کردن، مافی ڕەخنەگرتن، مافی گازندەگرتنی نابێ ئیلا لە کاتێکانە بێ ئەو بێت و سەرپێچی ئەو گرێبەستە بکا کە پێی داویت. ئەمە کە من باسێکم بۆ وڵاتێکی خاوەن سەروەری، خاوەن دیموکراسیە، وڵاتێکە پرەنسیپەکانی دیموکراسی تێدا پەیڕەو بکرێت، وڵاتێک کە شێواوی سیاسەت و شێواوی بەڕێوەبردنی تێدایە بە هیچ شێوەیەك ناتوانی چاودێری ئەم پرۆسەیە بکەی بە شێوازێکی تەندروست. زۆر سوپاس. سەبسکرایبی چەناڵی یوتیوبی دەربەنی خان ئێسجی بکەن. تا کاتێکی تر خواتان لەگەڵ.